خەلیفەیەکی ئاینی بەدوای پۆتنەوە. نووسینی ئاسۆ عەبدوڵەتیف. تورکیا چاوی لە هەنگاوەکانی قەیسەرە؟ دەوڵەتی تورکیا لە ئێستادا لە بەردەم کۆمەڵێک ئاڵنگاری و ئاریشە و قەیرانی سەخدایە و بە توندی بەرۆکی گرتووە. لەلایەک وەک دۆستی رووسیا و ڤلادیمیر پوتین هەڵوێستی لەرزۆکی بۆ ئەو جەنگەوە دەرکەوتووە لەلایەکی تر وەک ئەندامێکی کارای هاوپەیمانی باکووری ئەتلەسی ناتۆ دەبوو هاوشانی وڵاتانی ئەوروپی و ڕۆژئاوایی هەڵوێستیان هەبایە. دژی لەشکرکێشیەکانی رووسیا و دەستگردن بە بنەماو پرەنسیپەکانی ناتۆوە. ناچار تورکیا و خەلیفەکەی لەو نێوەندە خەریکی مامەڵن بەکارتا سیاسەکانەوەدا سووریا و ڕۆژەڵاتی فورات و ئیدلیب و ڕۆژئاوای کوردستان بەرامبەر دەستکەوتی زیاتر و کەمێک بەرزکردنەوەی لیرەی تورکی و سوکردنی هەڵاوسانی ئابووری بەتایبەتی سەوداکردنی تورکیا بە بەندەر و گەروە ئاویەکانیەوە گەرووی دەردەنیل بسفۆر و پەیوەندی ژێربەژێری خەلیفە بە پوتینەوە خەریکە بە تەواوی دەستی تورکیا ئاشکرا دەکات لە ئەمریکا و ئەوروپیەکان. هەر درێژە کێشانێکی جەنگی ئۆکراین بۆ تورکیا زیان و ئیحراجیەکی گەورە دەبێت لە داهاتوودا بەتایبەتی بۆ پرسی ناوخۆی و گازی سروشتی و بەهێزکردنی بەرەی ناڕەزایی و ئۆپۆزیسیۆنی نوێ. تورکیای سەردەمی ئاکپارتی کە سەدان جار هێرش و لەشکرکێشی هێناوە بۆ باشووری کوردستان و هێشتا پێگە و قاچی سەربازانی ئەوە تا لە ناو قوڵای ئەفریندا کەچی کۆڕبەندی دیبلۆماتی ئەنتالیا گرێ ئەدات بۆ ئاشتەوایی و دیالۆگ کە ئەوە دووفاقیەکی گەورەیە بۆ دیبلۆماسیەتی تورکیا و پێوەرە دیموکراسیەکان. لە ڕاستیدا وەکو چۆن جەنگی ئۆکراین و رووسیا تێکەڵەیەکە لە ڕەهەندی سیاسی و ئابووری و سەپاندنی هێز و ڕەوایەتی مێژووی و زمانی و کەلتوری بۆ ڕووسەکان و هاوکێشێکی تەواو ئاڵۆزە. هەمان کات جەنگی نابەرابەرایەتی تورکیاش با درێژایی چەند ساڵی ڕابردوو لەگەڵ تەفگەری کوردی لە هەردوو بەشی باشوور و ڕۆژئاوای کوردستان هاوکێشێکی ئاڵۆزە و ڕەهەندی داگیرکاری و سەپاندن و مێژووی هەیە بەتایبەت بۆ ویلایەتەکانی کەرکووک و موسڵ و گەڕاندنەوەی ئەو ناوچانە بۆ نەخشە کۆنەکەی ناو ژیۆپۆلیتیکی عوسمانیەکان. وا دیارە تورکیا لە سەردەستی ئەم خەلیفەیە ئیسلامیە بە نیازە شوێن پێی قەیسەرە مەسیحیەکە هەڵگرێت و پلانەکانی کۆپی بکاتەوە لە ناوچەکە بەتایبەتی بۆ ڕۆژئاوای کوردستان. وەک دەزانرێت عوسمانیزمی نوێ لە تورکیا واتا سوڵتانیزمی دینی و ئیمپراتۆریەتی فاشیزمی نوێ کە پارتی داد و گەشە پێدان لەژێر فەرمانی ڕەجەب تەیب ئەردۆغان ڕەنگڕێژی کردووە. بەردەوام خەریکی ئۆپەراسیۆنی سەربازی و لەشکرکێشین بۆ باشووری کوردستان و ڕۆژئاوای کوردستان جگە لە گرتن و ڕاوەدوونان و داخستنی پارتە کوردیەکان و زیندانی کردنی دایان سەرۆک شارەوانی و پەرلەمانتاری هەدەپە و هاوسەرۆکەکانیان. ئەم پرۆسەی باتورکردن و قەڵەمڕەویەی فاشیزمی تورکیا لە داگیرکاری ئەفرین و سەریەکانی و گرێسپێوە بۆ شنگال و کەمپەکانی مەخمەر و بناری قەندیل و بادینان و دوایی نێرشی سەربازی ئەم چەند ڕۆژە ٢٠٢٢ بۆ باشووری کوردستان درێژ دەبێتەوە. وا دیارە تورکەکان چەند ئامانجێکی سەرەکیان لەم بردوومان و لەشکرکێشیە نوێدا هەیە کە ئەوانیش بریتین لە یەکەم تورکیا هێشتا ئەوەتا لە خەیاڵدانی کۆنی سەدەیەک لەمەوبەری سایکس بیکۆ و پەیمانی لۆزان و داگیرکارەکانی ئەو کات بەتایبەت سوودوەرگرتن لەو بۆشاییە سەربازیەی کە ئەمریکا و رووسیا ئێستا دروستیان کردووە لە ناوچەکەدا بەهۆی جەنگی ئۆکراینەوە. دووەم خۆستنەوەی ئەو بارودۆخە بۆ تورکیا کە بە گرنگی دەبینن تورکەکان دەخوازن بە تەواوی ڕیشی خۆیان بخەنە بەردەم ئاوێنەی ئەو جەنگی ئۆکراینیا و رووسیا. دۆخەکە لە قازانجی خۆیاندا بکشێننەوە و پلانەکانیان خێراتر بکەن لەم کاتەدا و بەلەماری شارە کوردەکان بدەن کە هەم ئەمریکا و هەم رووسیا و هەم ناتۆ زۆر پێویستیان بە پێگە و جیۆپۆلیتیکی تورکیا دەبێت. بەڵام ڕێگەی دی داگیرکاری خاک ئەوەندەش ئاسان نەبێت وەک چۆن بۆ زلهێزیکی وەکو رووسیا کە ١٤١ گازی سروشتی ئەوروپای بەدەستە ئاسان ناگوزارێ. سێهەم ئەردۆغان بۆ ئەوەی هەیجانێک دروست کات لە تورکیا پێویستی بە جەنگە لە دەرەوەی سنوورەکانی ئەما هەم وەک پروپاگەندەیەک دژی نارەکانی و ئۆپۆزیسیۆنی نوێ بۆ سێ بارە خۆپاڵاوتنەوەی بۆ سەرۆکایەتی کۆمار لە بەهاری ٢٠٢٣ هەم بۆ نواندنی هێز و بازووی خۆی و دەستخستنی کۆمەڵێک دەرفەت و کارتی ئابوری و سەرچاوەی وزە و گازی سروشتی بەتایبەتی کە بە نیازی داگیرکاری ئۆپەراسیۆنی زیاتر لە سووریا و ڕۆژهەڵاتی فورات و ڕۆژئاوای کوردستان و دابڕانی کانتۆنەکانی ڕۆژاڤا لە یەکتری و بەستنەوەی بە ئیدلیب و عەفرینەوە. وە کاتی خۆی بینیمان داگیرکردنی بەشێکی گرنگ لە ڕۆژئاوای کوردستان و دابڕاندنی ئەو ناوچە ستراتیجیە لە چارچێوەی ئۆپەراسیۆنی کانی ئاشتی و سوپای محەممەد و بە پشتبەستن بە تیۆرەکانی غەزاکردن و جیهاد و کوشتن و بڕی کوردان لەلایەن ئەردۆغان و فاشیزمی تورکیاەوە هیچ دەرکەوتێکی نوێ نەبوو لە هەمبەر سوپای تورکیا و لەشکرکێشی و پاکتاوکردنی نەژادی و سڕینەوەی مۆرک و شوناسی کوردی چونکە فەرهەنگی تورکی لە قەتڵ و عامی ئەرمەنەوە تا ڕەشەکوژی کوردان لە دێرسیم و کۆبانی و عەفرین تا دەگات بە سەرەکانی پرێتی لەم جەور و ستەمکاریانە.
خالی استراتیجی گرنگ بو کرد لن پروسیده او بو که دکتاتوریت و سیستمی فاشی و دلرقی ترکیه با مودیل آینی و نیشانی رای گشتی و کاملگی رجاوی ده. کردی زارکی تروک و قربانی خسته و نو محفلی دولی و نواندی بریار گا جیهانی کانی وکو کشکی سپی و کرملن و الیزه و شقامی جیهانی ام دیو تراجیدی و ام هاو سوزو پشتیوانی معنوی و کودنگیا با چندین سال خباد و قربانی دانو هیزی میدیای اصان نبو. بیتدی. پاشان کرد سرباری او دو خنال بارو گوشار حسکری و رشکوژی لسری بو نک خوی تسلیم نکرد و ایراده نشکا دیجی تاریک ترین و ناشرین ترین رخراوی و کداعش و فاشی ترین سپای زبلاحی نوچک و جیهان نابرابعی موتیوی او ای پی بخشی که لگل ریگای دزگاه والگریه کانه و شویم پی ابو بکر بغدادی و جیکره که یلگریت و بیکات آمانجو با سزای بگینه تو ترکیه توشی احراجی که گورب کات که با تواوی وک بلگی تیوگلانو تاوان نگل داعش هاو تان کاتوا اما وک هیزو ایراده و ستراتیجی گوره تماشا کرا کلناو قلم روی ترکیه دا ترسناکترین تیرورستی جیانی دست نیشام کنو بکشنو ترکیه بخنم بردم محکی لپرسینوا که هم للاین امریکا و هم للاین کومالگینی و دولتی و وکو دست کود بو کرد هجمار کرا بالا مکچون لحل بجاردنی ناخوی شهروان یکن دا لسیوی کسی 2019 اردوغانو پارتی دادو گشا پیدن زیانی کشنده امبرکو تو شهروان یگورکانی استانبولو انکرو آمدو دین شهری گوره انکوی 81 شهروانی را دست داو برای جایی که برچاو دنگ کانیان دابازی دواتر هاوره نزیگه کانی وک احمد داود اغلو علی بابا جانو لیک شانوا پارتی نوی اندامز رند رنگ هم هنگوانی است اردوغانیش هیز با قازانجی نبید با دوباره خو کاندید کردنوی با سروکاتی کمر با تایبتی او یرشو لشکر کشی نویانی سپاکی با سر کردستان لکات یک دا برای کی نوی برلستکاری تون درست بوا با گفتگو استراتیجی گرنگ با گورینی سیستمی سیاسی حکمرانی ولات لسروکاتی و با پرلمانی که دهنانی پارتی دادو گشت پیدن و خودی اردوغان بول سالی 2017.